قصرە لیزێ لە بارییسێ پێشوازیە شاندە ئەنجومەنە نیشتیمانیە کوردی بەسەرپەرشتیە سەرۆکێ ئەنجومەن ئیبراهیم بەڕۆ دکە. ئوشاندەژ کامیران حاج و سیامەند حاج و بەرپرسیارێ کارێ دەرڤە یێ ئەنجومەن پێکهاتیە. کۆبەری نەها سەرۆکێ ئەنجومەن ڕاگەهاندیە پێویستی بچەڵاککردنا ئەنجومەن هەیە لە دەرڤی وڵات و ئەمێ ددەمەک نیزیکدا هەفدیتنێ بگەلک سەرۆک و نوونەرێ سەرۆکێن وڵاتێن ئۆرۆپیرا بکەن. شاندەیە دوداخیانێکیدا دیار کریە کۆ بشێوەرمەندێ سەرۆکێ فرەنسی دافید فاتش ڕەجێڤیایە و ڕەوشە سووری بگشتی و یا کوردی بتایبەت گۆتۆبێژکردن لە گۆری داخیانیە کۆ هەژمارێک خاڵشی ڕۆڤەکردن سیاسی مرۆڤاهی ئابووری و ئاریشەیە کۆچبەریە و ڕۆلا کوردان دشۆڕەش و ڕێکبەریە سووریدا و کۆنگرێ جنێڤا سسەیان و پێویستی ڤەگەڕا پێشمەرگن کوردستانە سووری دەکۆ بەراڤانیە هەرێما خۆ بکن و شەڕێ تەرۆڕێ بکن ژی بۆ سووریەکە فدرالیزم ژی بۆ هەموو سووریان. هەروەها داخوانیە دیار کرد کۆ دەرباسبوونە هێزان د سووریدا گەرەکە دبن سیوانە هێزە ناڤنەتەوی دەبێ دەکۆ شەڕێ تەرۆڕێ بکن. شاندەیە دوداخوانیەدا گۆتیە کۆ شێوەرمەندێ سەرۆکێ فرەنسی دیار کریە کۆ حکومەتە فرەنسی دوبینە کۆ دیتنە خۆش ڕەوشە سووریرە بگۆڕە دەکۆ بگونجێ بپێڤەژوێ نوورە ئۆتەکەس کریە ڤەگەڕا پێشمەرگن کوردستانە سووری دەبەرژەوەندیە هێزێن ناڤنەتەویدا ئەوێ فدرالیزم سووریێ ژپارچەبوونێ بپارێزە.